Di şeva hicranê de min dixwest tiştekî ji te re bibêjim, tiştekî bi qasî êşa Zagrosan mezin, bi qasî bejna azadiyê xweşik, bi qasî dilê dayika min germ, bi qasî xwîna şehîdan pîroz, bi qasî barana sînoran xemgîn. Min dixwest ji te re bibêjim, ji te hez dikim welato. شیعری شەهید بۆ هەر چوار پارچەکەی کوردستان. تەماشام کە، تەماشام کە جەستەم شەڵاڵی خوێن بووە. هەردوو باڵم لەگەڵ پەنجەکانی دەستم هەنجن بووە. گوێ لە زامی ناخم بگرە، یەک هاوار و یەک ئازار و یەک پەڵە خوێنی سوور دیارە. لە پرسەمدا ڕیزێک خەم و چاوێک تۆڵە و ئاخێک سەبر لەسەر زارە. لە مێژووشدا هەر عومەرێکی خاوەر و کۆڕەوێکی سەر سنوور و عەرعەرێکی ڕۆحم هەبوو. لە ئێستاشدا بۆزە قەحتانێکی دێز و سنوورێکی داخراو و گرگنێکی بیرژەنگاوی لەبەر چاوە. عومەر عەبدولکەریم کەسان، شاعرێ کورد سەر سەرا سەر چاوا بخێر هاتی. سپاستان دەکەم. بینەر و تەماشەڤانên هێژا بەرنامەیەکە دێن ji بەرنامەیên şeva hicranê her wisa dengekî din rengekî din çêjeke din û dîsa jî hewldaneke din hewldana gera li van asoyan û hewldana gera li helbestê gera li peyvê gera li derbirînê û pêve jî girêdayî gera li azar û êş û xewnên van mirovan yên ku şair û helbestvan in. Dîsa jî bi navê we û bi navê xwe xêrhatineke pir germ ser sera ser çawa. Spas bo kanala جوانەکەتان سپاس بۆ پێشوازیتان. Gelekî gelekî spas û her bew şi'ra şehîd ku me dest pê kir her berdewam dikin pirsek wisa kurtepirs gelo şi'ra ku îro ku me hemûyan nivîsand dikare bigihêje bal û bejna şehîdekî. Şehîd ئەو کەسەیە کە عەشق و چاو و دایکی سووتانی دڵی دایکی پێشکەش بە نیشتیمانەکەی و گەلەکەی و وڵاتەکەیەکە لەوە گەورەتر نییە باڵاترین پلە پلەی شەیدە من دوێنێش ئەم شعرەشم نووسیوە سێ بچووکە بۆ شەهید ئەمە تازەترین شعرمە. فەرموو. شەهید دەیسووتێنێ دڵی دایکی، دەیکاتە ئاگربڕی سووتان تا ڕێگر بێ لە سووتانی خاک و گەل و نیشتیمانی. شەهید نەزر دەکا چاوی عیشقی لەو پێناوەی گەشاوە بێ ئاڵای بەرزی کوردستانی. شەهید گیانی پاکی سامانێتی بۆ تەمەن و بۆ ژیانی بەخش دەکا، دەیبەخشێتە ئاسوودەیی و سەرفرازبوونی وڵاتی. بژیت. ئیتر چی ماوە شەهید بیبەخشێ؟ هەموو شتەکانی بەخشی، عەشقی ئەبەخشێ، دڵی دایکی ئەسووتێنێ، تەمەنی خۆیشی ئەبەخشێ. شێ لەمە بەرزتر هەیە؟ چ پلەیەک لەوە بەرزتر هەیە؟ هەر جار جاران هەر وسا یعنی زۆر جاران ڕەخنە ڕەخنە دکن کو مەسەن ئەوەی کو شاعران بتایبەتی زۆر بە پلە دنووسن لەسەر ئەو ڕوودان و بوویەر و خوین و تێکچوون و شکا و زۆر بە پلە دچن بۆ بۆیە دەبێژن بۆ ڕاناوستێ چونکی ئەو ڕوودان زۆر هەستیارن کاتی کو بێژن تورە دەبێ ئینسان دکارێ بێسن هەندێک لای شعر بزر ببن لای فەنی لای هونەری لای تەکنیک ئەو شێوە نەریناتە چی بیر و بۆچووناتە؟ بەلای منەوە شعر خۆی ئەو کەسانی کە شعرە نووسن ئەگەر خۆیان لە ناخیانە هەستی شعر نەبێت یعنی لە ناخ دەربچێت بەڵێ لە ناخ دەرنەچێت ینی نەیە بە زۆر قەڵەمێک و کاغەزێ بێنێ بە زۆر بێ شعر بنووسێ ئەبێ ئەو شعرە بێت بێتە هزرێەوە هەستیەوە. ئەویش ئەو کاتە دەست پێ بکا و شعرەکە بنووسێ و ئەگەر شاعری سەرکەوتوش ئەو شاعرەیە بۆ ڕووداوەکان بۆ کاتە هەستیارەکان بتوانێ شتێ دەربڕێ ئەو شتێکی کە دەری ئەبڕێ کات شعرێ بێ کە لای خوێنەر لای بیسەر لای بینەر جێگای خۆی بکات و بمێنێ ئەگەر بۆ ئەمە نەبێ نەینووسێ باشترە. ئەرێ بەر نۆرمال مەسەلەن بێژن بویەر زۆر دژوارن زۆر ئێشبارن زۆر ئازارکێشن ئەم بێژن یعنی ئەم خۆجی ئەم شاهدێ زۆر بویەران لە تەمەنی خۆیان هەر دواییجی کۆبانی و شنگال و دەرد و گول و حەسرەت و ژنێن کورد کو لە بازاران هاتن فرۆتن و یعنی ئەو شەهادەت و ئەو دیتن و ئەو ژیان di ڕوودانێ di بویەرێ de di حەدەسێ de ئەو ژی دکارێ بارێکی گران ببۆ بۆ شاعر. جار جاران. لای من گران نییە من ئێستا بۆ کۆبانی نووسیومە بۆ شنگال نووسیومە حەمرینم گریاوە بە عفرینەوە هەمووی بە شیعر بە تایبەتی شەش مانگ لە لە کۆباشی لای جەلەولە و سعدیە وەکو پێشمەرگێکی خۆبەخش شەش مانگ لەوێ بووم زیاتر لە سێ چوار شعریانم لێ نووسیوە لە جەبەکە نووسیومە لە بەرەکانی شەڕ بەلای منەوانە دژوار نییە ئەگەر هەستەکە و هەبێت و ئەگەر قەناعەت و بێ و بە دڵ بتەوێ بچیتە مەوزوع تایبەتیژی ئەگەر لور بژی. بەڵێ ئەگەر لێ بژیت من هەمە ئێستا من لە شعری کۆبانیم لە کۆباشی نووسی هەتا هەتا هەموو کۆباش لە کۆباشی بۆ کۆبانی کۆباشی ڕیزیە گردۆڵکەی بەرزە لە سەرو سعدیەوە پێڵن کۆباشی کۆباشی ئێمە لە کۆباشی دڵمان لە کۆبانی بوو دڵمان لای کۆبانی بوو خەمی خۆمان نەبوو خەمی کۆبانیمان بوو. هەر ئەوەی مەسەن دلێ کۆبانی لە کۆباشی بێ کۆباشی دل لە کۆبانی ئەو شعرێکم بۆ کۆبانی هەیە. کا فەرمووم گۆداری بکەن. کۆبانی لە نێو ئاگردا گڕ لە نێو شەپۆلدا زریان لە نێو تەنیایی خۆی. کۆبانی هاوارێکی لاڵ، وەڵامێکی کەڕ، هێمایەکی بەجێماو. کۆبانی بەرگری لە ئازایەتی، بەرگری لە تەنیایی، بەرگری لە بەرگری. کۆبانی شەرم بۆ وەڵام، شەرم بۆ ترس، شەرم بۆ خیانەت. کۆبانی نەمری ئازایەتی، نەمری ویژدان، نەمری بوون. کۆبانی سیمبولی بەرخوردان، وەرچەرخان لە بەرگری بۆ نیشتیمان، چاوی کوردان. کوبانی نەفرەت لە تورک، نەفرەت لە دژە کوبانی، ڕۆحم قوربانی جیلان. کوبانی کوبانی فیشەک نەما سێ مەخزەن ورە و نارنجۆکێک غیرەت و هەڵمەتێکی شێرانە کوبانی گولە ئاربیجی نەما بتڵێک شووشەی پڕ لە بەنزین و بۆسەیەکی بن دیوار کوبانی گولە هاوەن نەما پشتگیری کوردانی تاراوگە و ئامادەباشی کوردستانیان لە کوبانی لێرە خەو نەماوە لەسەر ڕاخەری ئازایەتی وشان دەدەم ئاڵای کوردستان لە خۆم دەپێچم بە هیوای نەمری چاو لێک دەنێم. دەست خۆش هەربژی. ئەگەر کابرایەک وسا پرسێکیش من بکە پشتی کو بەرنامە بوەشێ و ئەژی لە جهەکی پێرگی تەماشەوانێکی ببم و ژمرن ژ من بپرسە بۆ من بڵێ مێوانێ تە کی بوو چ ژێر بلێم مەبەستم منە؟ ئە یعنی ئەم بێژن بەرنامە مە دەرچوو هات وەشاندن کابرایەکش من ترست بێ ئەو مێوانێ تە کی بوو چ ژێر بێژم؟ میوانەکە ئەتوانی بڵێ من بە تەمەنم لە 63 مناڵ بووم بیرم یەت لە سلێمانی کورد زیندە بە چاڵەکرا لایەن بەعسی پێشوو ڕاو ئەنرا باوکم دوو جار ویستیان ڕەمیکەن دەیان کرد لە 63 ناخۆشیم دیوە لە 74 شەڕمان دیوە لە 75 ماڵوێرانیمان دیوە بە دەستی پیلانگێڕی دەوڵەتانەوە و کە کورد شۆڕشی نەما لە هەشتایە جاریچکە من دەربەدەریم دیوە لە هەشتا و هەشتا ئەنفالمان دیوە لە نەوە نەویەکا کۆڕۆمان دیوە. لە 96 شەڕی ناوخۆ و ناخۆشیمان دیوە. لە 2003 جارێکی کە ترسمان بوو حکوومەتی بەعس ئەو پاشماوەی ماوە کیمیابارانمان کە ئیتر خۆشی چی تیا ماوە. زیندانم دیوە، شاخە و شاخم دیوە، ناخۆشیمان دیوە. ئەنجا لەگەڵ ئەماشا شیعر هاوڕێمە، من هەموو ژیانم تەرخان کردووە بۆ شیعر. ئیتر تۆ خۆ ناوی چی لێنێ لێ بنێ. بەلێ بەلێ. هەر منداڵتی لە سلێمانی بوو یان؟ بەڵێ من لە سلێمانیا گەورە بووم. ئێمە 86 ساڵە. خۆشەویستترین شار سلێمانیە. سێ شیعرم هەیە بۆ سلێمانی. لای من سلێمانی 86 ساڵە ئێمە لەم شاراین. بەڵێ من خەڵکی شارە زورم، بەڵام 86 ساڵ هاتوینتە سلێمانی. ئیتر سلێمانی خۆشەویستە. درێژترین کات دووری سلێمانی کەت چەند ساڵ بوو؟ درێژترین وەخت کات. درێژترین کات لە سلێمانی دوور کەوت بێتمە لە هەڵەبجە بووم کە حەوەش ساڵێک پارێزگاریم لەم ئەزمموی کوردستانە کرد بەرامبەر بە ڕەشپەرستان و بەرامبەر بۆ کەسانی کە ئەیانویست هەرێمی کوردستان لە ناوبرن. ساڵێک یان لە 94 بۆ لە 94 بۆ 2000 تقریبا 7 ساڵ 7 ساڵ 7 ساڵ. هەڵەبجەش خۆشەویستە لام. هەڵەبجە شارێکی زۆر جوانە. هەڵەبجە بەڕاستی شارێکە لە دڵمایە. چونکە 7 ساڵ ئەو نەکەمی یانی. هەر بی ئەوەش من هەر ناوچەی خۆمانە و خزم و کەس و کاری لێ و. ئەگەر پرسێک وسا بلێن شعر یعنی زۆر ئەم بێژن دبێژن ئیلهامە، پەیامە، وەحیە، هنجی دلێ نا یعنی تشتێکی وسا نینە. ئێ من کاتی کو بخوازم شعر بنووسم من دەنووسم، قەت پرۆبلم تنەی ئەگەر وەحی بێ یان نەیێ، ئەگەر ئەو پەیام هەبی یان نەبێ. ئەوە چۆن؟ لای من شعر هەموو ئەو مرۆڤەی شعر نووسێ ئەبێ دوو بەشی تیا بێ. بەشێکی لە ئێستاە، لە کۆنا نا، لە کۆنا هەر ئیلهامەکە بووە. وەلی دیوان هەر ئیلهامیە بووە، ڕۆشنبیری نەبووە بێت ڕۆمان بخوێنێتەوە چی بخوێنێتەوە ئەوەی نەبووە. بەڵام لە ئێستاە ئەبێ بە دەرەجەی یەک ئیلهامە هەبێ، ئەبێ شعر لە ناختا بێ. دەرەجەی دوو کە تەواوکەرێتی، کە ئەو یەکەمەکە ئیلهامەکەیە، دووەمەکە باگراوندێکی ڕۆشنبیری ئەگەر هەبێ سەرکەوتووترە بی. بەڵام ڕۆشنبیرترین کەس ناتوانێت شیعر بنووسێ ئەگەر ئیلهامی نەبێ. نمونە بۆینمەوە. وێنە کێشێک. وێنە کێشێک. بە خۆڕاهێنان ئەبێ بۆ وێنە کێش، ناوێ بەر وێنە کێشێکی سەرکەوتوو، چونکە ئیلهامی نییە. کە ئیلهامی بوو سەرەکەی وێنە کێشێکی باشی دەرچێت. لەبەر ئەوەی ئیلهام ئەساسە. و مەسەن تو بخوا مەسەن شەv دنووس زیاتر لە ڕۆژ؟ من زیاتر لە تاری لە ڕۆناهی زیاتر دەمەو بەیان. دەمەو بەیان کە هەڵەسم ئێستا ئەو شعری سێ کۆپلەی شەیدە بەیانیان هەندێک جار وەرزشەکەم، لە وەرزشە خێرا قەڵەمم پیا کرد و شێکم نووسی. دێڕێک ئیتر ئەگەر دێڕی یەکەم بێ، ئەگەر عینوانی شعرەکە بێ، ئیتر ئەوە بەسە دایەنێم دوایێتە. بەڕاستیش مەسلەی عنوانجی گرنگە. زۆر جارە ئەم مناقەشە تێکردن. بێژن هەر عنوان لە سەرەتا پاشێ شعر یانجی شعر پشترە یان تکار وشەیەکی بکە. بەڵێ هەردووکی جوانە. ئێستا من دیوانە شعرەکانم، دیوانی یەکەم بە ناوی سەمای سروشت، دیوانی دووەم کێ بێ لە عەشق کێ براوەیە، بێ لە عەشق کێ براوەیە. دیوانی سێم کێ ئەڵێ خەونێکی جوانی تۆ نیم. ئەمە دیوانەکان عینوانەکانێتی. ئەنجا ئەمە هەرێکەشیان عینوانی شعرێکە لە ناو دیوانەکە. لێ لێ لە سەرەتا مەسەن کاتی تو ئەستە مەسەن شعرێکی بنووسێ، عنوان داتینێ پاشێ شعر دنووسی. جاری وایە عنوانە، جاری وایە دوای عنوان. جاری وایە دوای عنوانە. یعنی دێرەکێ یان چەند بەڵێ. ئێستا من ئالانم دی دەریاکە خنکانی شعرەکەم نووسی لە فەیسبوک بڵاوم کردەوە، خێرا کردیان بە ئەنگلیزیش. دوایی عنوانەکەیم لە دێڕێکا دەرهێنا. ئەگەر حەزکەن بۆتانە خوێنمەوە. فەرموو. ئالان دەریاکەی خنکاند و سنوورەکانی ڕسوا ڕسوا کرد. لێم گەڕێن، لێم گەڕێن، توخوا لێم گەڕێن. لە زوومی کامێرەکانتان زۆر وەڕز بووم. لە هەڵەوەڕی پیت بە پیتی ڕۆژنامەکان بێزار بووم. بە فرمێسکی کاتی تیمساحی سەرۆکەکانتان چیتر باوەڕ ناکەم. لێم گەڕێن، لێم گەڕێن چیتر لەم خەوە خۆشەم مەکەن. من خەو بە دورگەی ئارامییەوە دەبینم. من لە وڵاتی خەم، وڵاتی بێ ناسنامەی ژیانەوە هەڵاتووم. کە دڵە بەردەکانی سایکس و بیکۆ ناسنامەکەیان پارچە پارچە کرد. لەو کاتەوە، لەو کاتەوە سەر دەبڕێم، دەمسووتێنن، ناخم وێران دەکەن. ئەوەتا، ئەوەتا سنوورەکانتان ڕۆحیان بردمەوە، دە ئێوەش ناسنامەکەم بدەنەوە. ئەوە نییە؟ ئەوە نییە دەریاکەم خنکاند و سنوورەکانم ڕسوا ڕسوا کرد؟ ئەوە نییە دەریاکەم خنکاند و سنوورەکانم ڕسوا ڕسوا کرد؟ من لە خەمی قەومی بێ ناسنامەی ژیانەوە تلۆر تلۆر دەبمەوە. ناسنامەکەم بدەنەوە دەی. من سەراپای جەستەم سیخناخە لە میراتی وانەکانی خەم. خەمی ناسنامە، خەمی بە نیشتیمانی بوون، خەمی ئاشتی ژیان، خەمی گەلێک، وڵاتێکی لێوان لێو لە خەم، کەچی بۆ جارێکیش وانەکانی ناخم ناخوێننەوە، کەچی بۆ جارێکیش وانەکانی ناخم ناخوێننەوە، وا مەڕوانن کە جەستەیەکی بچووکم، وا مەڕوانن کە جەستەیەکی بچووکم، لە خەمەکانی ناخم بڕوانن کە هێندەی هەموو خەمی جیهانی لە کۆڵ گرتووە. فەرهەنگی خەمی دڵی من گەورەترە لە کۆشی پڕ ئاسوودەیی دڵی ئارامی ئێوە. لە فرمێسکی چاوەکانتانەوە لاپەڕەی فەرهەنگی خەمەکانم بخوێننەوە. لە فرمێسکی چاوەکانتانەوە لاپەڕەی فەرهەنگی خەمەکانم بخوێننەوە. میراتی من هەر خەمە خەم، کەی لێم دەگەن کەی؟ من کۆرپەکەی باوەشی عومەری خاوەرم کە پێش ساڵانێ خەمەکانی دڵی هەمووتانی هەژاند. بیرتان چووەوە؟ بیرتان چووەوە ئەو ساڵە چۆن لە چاڵی مەرگی ئەنفالەوە دەرباز بووم و ڕووی ڕەشی داگیرکەرانی نیشتیمانەکەمم ڕسوا کرد؟ من گیرۆدەی بێ ناسنامەی خۆمم، ئەی پێم ناڵێن ئێوە خاوەن بڕیار شوومەکەی لۆزان کەی ڕسوا دەکەن؟ ئێوە کەی لە خەمی دڵم دەگەن؟ ئەی نابینن دەریا بەو گەورەییەی خۆیەوە ململانێی جەستەمی کرد و لە ئاستی خەمەکانما چۆن کڕنووشی برد؟ ئەی نابینن؟ ئەی نابینن شەپۆلەکانی دەریا لە ئاستی خەمەکانما دەستە و ئەژنۆ چۆن ملکەچ بوون؟ ئەی نابینن سروودی نەوڕەسەکانی دەریا لە شەپۆلی خەمەکانما چۆن چۆنی نغرۆ دەبن؟ ئەی نابینن، ئەی نابینن دەریا لە سەرابی خەمەکانما پەلەقاژەی مەرگی خۆی ئەکات؟ ئەی نابینن وێنەی خەمەکانی دڵم دڵی سنوورە چەقبەستووەکانی ناختانی چۆن هەژاند؟ سپاس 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 گەلێکی سپاس. هەولدان نووسینا بابەتەک دن جورەیەک دن ئەدەبی جگا لە شعر شتێکی وسا هەیە یان نا؟ هەمە من وەکو ڕۆژنامەنووس ئەگەر کۆی کەمەوە ڕەنگە بەشی شەش حەو کتێب زیاترم هەیە بابەتی سیاسی بە بابەتی ئەدەبی، بابەتی مێژوویی، بابەتی تەنز. من نووسینی تەنزیشم هەیە. جاران گۆشەیەکم هەبوو لە کوردستان نوێ لە پاشکۆی ئاوێزەدا. ئێستا لە کوردستان نوێ لە لاپەڕە پانزە دوو سێشەمە جارێک گۆشەیەکم هەیە بە ناوی فلاش تەنزە. شتەکان شتە خۆشەکانی ژیان بە کورتی ئەنووسم. لێ ئەو تۆمار نەکردن. هەر بڵاو بۆتەوە لە ڕۆژنامەکان نەبووە بە کتێب. یەکەم دیوان کیجا ساڵێ دەرچوو لەبیرت؟ 2003 دیوانی سەمای سروشت. سەمای سروشت 2003 بەڵێ. باشە پاش سەمای سروشت چەند دیوان؟ دوو. دوانم هەیە دووەم دیوانم 2006 بە ناوی بێ لە عەشق کێ براوەیە. سێیەمیان 2013 بە ناوی کێ ئەڵێ خەونێکی جوانی تۆ نیم بەڵام ئێستا لە دوای 2013 تا ئێستا بەقەت دوو دیوان شعری تازەم هەیە بە بەردەوامی هەمە ینی ئێستا لەم یەک دوو مانگە زیاد لە شەش حەوت شعرم نووسیەوە کە دوانیانم خوێنەوە لێرە نیاز هەیە چاپ بکەی یان؟ وەڵی فریان با جارێ شعر زۆرە با بێت لێ لە سەمای شعر. تا دیوانە سێیەمین سەمای سەمای سروشت بەرتەکی چۆن بوو؟ جیگا جیگا لە بەرتەکی شتێکی تر ژیان ببێژن دەرباری ئەم تەجربەی شعری نووسین لە کۆڤار ڕۆژنامە ڕەخنەگر ئەو چاوە بەدلت بوو نەبدل بوو؟ وڵا لەسەر شعرەکانم لەسەر دیوان لەسەر دیوان و شعرەکانم چەند کەسێ نووسیوێتی پرۆفیسۆر دکتۆر زایر چاک خراپ چۆن بوو بۆت باسەکەم پرۆفیسۆر دکتۆر زایر لەتیف کەریم سێ دوو بابەتی لەسەر نووسیوم یەکێ لەسەر شعری عقل و تەمان حەزەکەی بۆ دەخوێنمەوە دوای ئەم قسانە بەێ کە لاپەڕێکی نووسیەوە هێناوێتی بەراوردی کردو لەگەڵ هەندێک شاعیری وەکو مەحوی حەمدی گۆران بێکەس و هەروەها شعرێکی لەسەر کۆترەکانی دیلان کە من بۆ دیلانم بۆ ناخی دیلانم نووسیوە ئەوە پێنج لاپەڕی لە گۆڤاری ئاوێزا ئایدیا نووسیوە دکتۆر شێروان حسێن کە لەم فیستیڤاڵی گەلاوێژان یەکتریمان ناسی پێ ساڵ لەمەوە پێش بن لە گۆڤاری زرنگە بابەتێکی لەسەر شعرێکم نووسیوە یانزە لاپەڕەیە لەسەر شعری لە پرچەکانی حەواوە بۆنی قژە خاوەکانی تۆ دەکەم. غەسان نەعسان بە عربی نووسیوێتی و خەڵکی کەش نووسیوێتی دڵشادی عمر کاچی و بە خراپیش لەسرم نووسراوە بۆ نمونە برادێک حەزیش ناکەم ناوی بێنم چکە گەر ناویم بێنایە وەڵام مایەوە لەسەر شعری ئەندێشەکانی هەوری من نووسیوێتی ئەم کەسە شاعر نییە فڕی بە شعرەوە نییە بە منی وتووە جا سەیری کە زەمان خۆی دەورە بینە ئەم زستانە کاک بێسون سلێمان لە تەلەڤزیۆنی گەلی کوردستان قابلەیەکی کردم چاپێکەوتنێکی چل دقەی بن یەکێ لەو شعرانی ئەو معجیبی بوو لە دیوانەکان ماسێکەوتی ئەندێشەکانی هەورە وتم ئەمە وەڵامێکی باشە برادێ وتێتی فڕی بە شعر و نێ باسی ئەوی کرد ئەمە وەڵامی ئەویان ئەمە وەڵامی ئەویان برادێکی کەش لە 2013 کە دیوانی سێمم دەرچووە ئەڵێ ئەم دیوانە ئەم کەسە هەر شاعیر نییە و دکتۆر زایریش لە شعر نازانێ عەربی زانێ دکتۆر زایر مالکی تەلەبەی بووە مالکی عەرەبە تەلەبەی بووە وەڵێ عەربی نازانێ ئەڵێمانە سلێمان چێتیەکەن دگەرنی ئازابێ من جوابی نایەمە من بە شعر جوابیەمە ئەو شعرانەی بۆ تۆ بخوێنەوە بەس تشتێکی ترژی بەڵێ ینی جار جاران هەندێک ڕەخنەگر وسا ینی گازنان دکن کو ینی ئەوەی کو نووسەر هەرگاو دخوازن مرۆڤ پسنێوی بدێ و و هەر یانی بە ئیجابی بەحس بکێ و ئەگەر تو رەخنە بکە یان شێوازێن لاواز دەست نیشان بکە هەر تورە دبن و هەر نازان نا نا توڕەبوونی نایە من بەلای منەوە ئەو برادەرانیشی کە بە خراپ لە نووسیوە من هەر سوپاسیان ئەکەم چونکە هەورە هەورە بروسکە لە شوێنی بەرزە لە شوێنی نزم نایە دیارە من هەم ئەگەر نەبم لەسەرم نانووسێ وەنیە ئەوشی گرنگە وەنیە قەیچێکە ڕای ڕای خۆیەتی خۆ شعر مەزاجیشە ئێستا ئەم شعرەی من بۆ تۆ ئەم شعرانەی بۆ تۆ بخوێنەوە ڕەنگە لای تۆ زۆر شعر بێ بەڵام ڕەنگە لای بینەرێک شعری نەزانێ ئازادە هەموو کەس ئازادە یانی هەر ئەوژی کێشەیە کە مەسەلا خوێنەر و شعر و و دەم و کات و وەخت و ئەم بێژن جیل و پەروەردە یانی ئەو ژی گشت کێشەیەن شعرێن و کێشەیەن هەر خوێندەڤانانن یانی بەڕاستی ئانەها ئەگەر ئەم وسا لە دیمەنێ وسا تەماشا بکەن شعر ئستە بەڕاستی لە کوی بەگشتی ها یانی تێکەلیاوێ دانوستەندناوێ بە خەلکێرە خوێنەر، خوێندەڤان، ئاست تێگهشتن، تێنەگهشتن ئا دیتر مەسەن زۆر جارە هەر ڕەخنەجی دکەن بەخوا تێناگەیشم ئەوە چ دەڵێ یعنی ئەو ژی هەیە بیر بۆ چوونەتە چاوە یعنی ئانا من بەلای منەوە بەداخەوە ئێستا لە ناو کووردا خوێنەر زۆر کەمە نەگەر بۆ شعر بۆ کتێبی فەلسەفی بۆ کتێبی ئەوانەی کە لەسەر ئەو بابەتانە ئەنووسن بۆ نمونە ئیسلامی سیاسی کە ئەمڕۆ پێویستە خەڵک بیزانێ کتێبی باشێ بەڵام خەڵک نایخوێنێتەوە شعری هەر وایە بۆ نمونە کتێبێ دەرەچێت تیراژەکەی 500 هزار یاخر بۆ میلەتێکی 40 میلیۆن کەسی لە چوار پارچەکە 500 دانە هزار ینی چی چی دەرەچێت ئەگەر بیشی بێتە بازار ناشفرۆشێ ینی خۆی خوێنەرەکە کەمە گەورەی. بەڕاستی من ئێسا بۆ شیعرەکانم ئۆنی فەیسبوک بۆ بە ڕیکلام بۆ شیعرەکانی من لەوە پێش ئەو دەورەی نەبوو ینی بەڕاستی یەکێ لە هۆکارە باشەکان فەیسبوک ئەوەیە بۆ شیعرەکانی من بۆ بە ڕیکلامێت سا ئەو شعری ئارانم نووسی هەر ئەو شۆ هاوڕێکم کە ناوی کاک جەبار ڕەوفە ئەنگلیزی زانە یەکسەر تەرجومەی کرد بە ئەنگلیزی شعرێکی کەم هەر بۆ نووسی بۆ ئەنجێلا مێرکل برادەرێکی کە ناوی کاک ڕزگار ڕەباتیە کردوێتی بە ئەڵمانی ناردوێتی ینی سەیریکە دەمن ئەگەر لە دەرەوەی ئەوە کاتی خۆی خواخوان بوو یەکێک شعرەکە بخوێنێت ئێستا وەریە گێڕی تەرجمەیە کەواتە شتێکی باشە. بەدی ئەو یان ئەو ئەو ژێم بێژن هندێک قەنالین کو مرۆڤ دکار خۆ دەرببەر و خۆ ڕاگەهین و هەل خەلکێژی بخۆ بدە ناسکردن و ئەو ژی مرۆڤ ناس بکن و هەر لەو رێگا مرۆڤ ژی گەلێک شاعران ناس دکەن بە هەر حال ئەمێ گوه لێ بگرن کابێ ئەم جارە چییە؟ وەڵا حەزەکەی شەنگالە خوێنمەوە. فەرموو. یان ئەمە باش باش بۆ شەنگال. تش نابێ یعنی وەختێ مە هەیە. هەیە؟ منیشی دخوازم بەڕاستی هەر گوه لێ بگرم و وەڵای تر هیوادارم شعرەکان هی ئەوە بێ گوێ لێ بگری. فەرموو. حەشر و نەشری شەنگال. شەنگال شەنگال هاوارێکی بەجێماو، لەدایکبوونی خەمێکی نوێی لەباربراو. شەنگال ئازارێکی نەبیسراو، خەمێکی ڕەش بە دەستی ڕەش، سپیکاری سەردەمی نوێ دادی نەدا. شەنگال زامێکی قەتیسی قەتیزماو، لاڵبوونی میلی تفەنگ و کەڕبوونی گوێچکەی گوللە و بەنجکردنی پەنجەی شایەتمانی پەلەپیتکە. شەنگال شەرمێکی ئابرووبڕ بۆ دنیا، شەرم بۆ خۆمان، ئای لە خۆمان. شەنگال دوومەڵێک شەرمەزاری نەفرەت، تنۆک تنۆک لە گۆی مەمکی کچانی ناباڵقی ئەنفالکراوی شەنگالەوە دەپرژێ بە ڕوومانا. شەنگال پاشماوەی ئاستیاگی کوردان، پادشای ناخسپی جوان، پەیڕەوی پیرۆزی بیری جوان و وتەی جوان و کرداری جوان لەو حەشرەدا ئەوەتانێ بە یاسای ئاسمانی ئاسمان بە فکری ڕەش و شاڵاوی ڕەش شمشێری ڕەش لەسەر زەمین بۆ خاتری دروشمی ڕەش بە تەوری ڕەش ئێزیدیان سەردەبڕێ. شەنگال ئاینێکی ئێزیدیانی جوان جوانتر لە ناخی ئاسمان بەبێ نەشر سەر دەبڕرێ ئەتک دەکرێ ڕاو دەنرێ هەزار حەیف لەم حەشرەدا لەو زەمەنی بێ نەشەدا یەزدان دەنگی ئێزیدیانی خۆی نەبیست شەنگال ڕۆژێکی پیرۆزتر لە پیرۆزی هاکا زەمین لەرزەی و ڕق و قینەی ئەو حەشرە نەشری ئەو تاوانەی کرد. شەنگال شەنگال لەو حەشرەتە لەو حەشرەدا کاتێ تفەنگ گوللەی ئامێزی جێ دێڵێ کاتێ مەچەک پێش هەردوو پای دەقوچێنێ لەو حەشرەدا منداڵی کۆرپە و کۆرپەلە باڵ دەگرێ پیر و کەنەفت پێش گۆچانەکەی خۆی دەکەوێ. لەو حەشرەدا دار و بەرد و جادە و کۆڵان ئەبڵەق ئەبڵەق تەسلیم دەبێ، ئاسمانی شین تەڵخ دەبێ، وشەی ڕەش و فکری ڕەش و ئاڵای ڕەشی دەبارێنێ. لە ترسی ئەتک، لە ترسی ئەتک جل و واڵای ژنانی شار گڕ دەگرێ. لەو حەشرە بێنەشرەدا شاخی شنگال دوورنمای کارەساتەکەیە و شێر ئەوەیە پێش قاچەکانی خۆی کەوێ. سپاس سپاس دەست خۆش دەست خۆش دەست خۆش. بەلێ بەلێ بەڵێ. پرسێک دیتر ژی هەر دەرباری شعر زۆر جارا تێکرن پەیوەندی دگەل ئەم ببێژن مێژوو کلاسیکێن کورد. پاشخانە، پاشخانە یان نەتەوی ئەم ببێژن، جیگا لەو کێشەکانی سنوور و ئەم بێژن دیالێکتێن کوستە هەنێ و ئاگاه لەو بەش هەیە لەو بەشی تونەیە ئەو ئاگاه لێ ئێدن ئاگاه لێ لە بەشێ دیتر تونێ لێ ئستە تێکلیامە دانوستەندنامە بڕاستی بوێ پاشخانەیە ڕێ بوان کلاسیکان ڕێ چاوایە. پرسیارەکەی جەنابت دوو بەشی دوو بەش بوو دوو بەش یەکێکیان شعر بۆ پێشخانێکی مێژوویی یان بێژن پرسا تازەگەری من ئەمە شعرێکم پێ باسی ئەوەی تایە ئەو پەیوەندی چاوە بەڵام بەنیسبەت ئەوەی کە بەشەکان لەیەک بگەن ئەوە پەیوەستە بە ئێمە بەداخەوە زمانێکی یەکگرتوومان نییە کورد زمانێکی یەکگرتووی نییە ئێستا عەرەب ئازایەتی خۆی نییە عەرەب زمانی قورئانی هەیە ئەگینا عەرەبی مەغریبی و عەرەبی موسڵ لەگەڵ بەغا فەرقی هەیە سووریا لەگەڵ ئێستا من عەرەبی بەغای قسە لەگەڵ تۆکەم من ئیزان بەڵام تۆ لی باش تێ ناگەی بەڵام چێت مادام زمانی عەربی فسحیانەیە کە لە زمانی قورآانە سەرەکەی قازان ئێمە نیمانە کورد ئێمە نیمانە ئێستا من ئەم شعرانە بۆ تۆی خوێنمە لەوانێ ئەو خوشکە لە دوای کامێرەکەوێ باش تێ نەگا لێی لەوانەیە تێ نەگا لێی وەنیە بەڵام ئەمە ئەمە کاتی ئەمە ئێمە خۆی خۆی ئێمە ئەم ئەزمموی کوردستانی باشوورمان هەیە حکوومەتێکمان هەیە ئەو وەزعەکەیەتی هەزارەها کێشە و ڕۆژانە کێشەی بۆیە بەڵام ئەوەی ئەبواە لە سەرتاوە لە بە تەنیشت حکوومەتەکەەوە ئیش بۆ زمانێکی یەکگرتوو بکرایە ئێمە زمانێکی یەکگرتوو ئێمە لە بادینان بە مانگا ئەڵێن چێڵ چێڵ جوانترە لە مانگاکەی ئێمە بەڵام هەندێ وشە هەیە لێرە جوانترە لێ تێکەڵمان کردایە یعنی زمانێکمان دروست کرد ئەوەش خەڵکی پسپۆڕێ بە من ناکرێ بە تۆ ناکرێ ئەوە دەستگایەکی تایبەتی خۆی لێ پرسێکی تر یعنی مەبەستم لەو کلاسیک ئەو بوو یعنی ئەوێ کوستە شاعری کوستە یعنی ئانها دنووسێ ئانها یانی ڤێ کێلیکێ ڤێ لەحزێ هەتانی کیژان ڕادەیێ هەر لەو چاڤکانیا کلاسیک ئاڤ ڤەخواریێ پەروەردە بوویێ بە هشێ کلاسیک زمان خەیال ئەم بێژن بەو پاشخانەیا وسا دۆلەمەند و زەنگین یان جی ئەم بێژن کلاسیک پێوست ناکە یانی تەواو. خۆی نالی حەزرەتی نالی ئەفەرموێ ئەفەرموێ فەرقی کۆساران لە پاساران دەپرسی وەک چییە؟ وەک عەزیزی باز و بێ حورمەتی پاساریە. باسی بازەکە بازێ دەرکەوێ هەموو کە سەیرێکە بۆ چونکە کەمە دەگمەنە پاساری چەند جوانە کە یەت ئاوای لەکەی بۆ چونکە زۆرە تا کۆمەڵی کوردەواری تا کۆمەڵی مرۆڤایەتی بەرەو کۆساران کۆسار بەرەو تەنیایی بەرەو شوێنە بڵندەکان بڕوا بەهای شعر جوان گەورەیە کەیتە کۆمەڵە جەنجاڵەکەی ئێستاوە شعر ئەو دەرفەتەی وەکو ئەوەی نامێنێ هەموو کەسێ شاعرانە ئەچەوسێتەوە لە ژیان بەڵام دەربڕینەکەی و گوێگرتنەکەی نییە ئەگینا هەموومان ئێستا کەسێک موچەی پێ نییە مناڵی داوای پاری لەکە ژیانێکی ناخۆشیە خەمی کارەبایەتی ئەمە خۆی حالەتێک دروست دەکا ئەگەر هونەرمەند بێ هونەریکی بەکار بێنێ بێ بە شعرێ بەڵام جەنجاڵە نایکا ناپەرژێت ئەمە ماوەتەوە بۆ چەند کەسێ وە کەسێکی کەمی گوێی لێگرێ لەبەر ئەوە تا بێ زەمەنی شعر بەڵام مادام گۆرانی هەیە کەواتە شعر هەیە مادام گۆرانی هەیە کەواتە شعر هەیە موزیک بەڵێ چونکە شعر گۆرانی بریتە لە چی ئەگەر خانوێ دروستکەی ئەگەر زەوی نەبێ خانوو دروست دەکرێ کەواتە شعر زەویەکەیە دەنگەکە بیناکەیە جوانکاریەکەشی ئاوازەکەیە دابەشکردنەکەش تیپی مۆسیقاوینەکەش ئەبێ بە کۆتایی کەواتە شعر لەگەڵ مرۆڤایەتی هەر ئەمێنێ بەڵام چییە فەر جیاوازیە لە کۆمەڵێکی جەنجاڵی قەرەباڵغەوە لەگەڵ شوێنێکی دوورە شعرێکم نووسیوە بۆ ئەم شەهیدانی کە داعش طبعا ئەگەر ئەمە هەر بۆ کورد ناگرێت چونکە داعش هەر کورد سەر نابڕێ عەربی سەرە بڕێ ئەوروپی سەرە بڕێ من ئەم شعرە لە چلەی ئەم سێ شەهیدە شەهیدی شام و ڕزگار و پشتیوان خوێنمەوە بوون بە چواریش شام و نەبیل و ڕزگار و پشتیوان لە مۆنیمنتی چەمچەماڵ شەرەفی ئەوم پێیرا خوێنمەوە 2000 کەسی لێ بوو گەر حەزەکەن بۆتانی بخوێنمە مێژوو بە ئێوە سەر نابڕێ بۆ شەهیدی بۆ شەهیدانی ڕۆحمان نەبیل و ڕزگار و پشتیوان. دەست داگرە، بێ منەت بە دەست داگرە سەرم ئاشنایە بە شمشێری ڕەشی ناهەقی دەستی تۆ. چاو و بیرم ئاشنایە بە گەڕ و فڕ و بەهانەی ئازاری مێژووی ڕەشی تۆ. گەر بیرت بێ، گەر بیرت بێ من ئەو گەلە کۆڵنەدەرەم، شمشێرە لار و لوێرەکەت لە دامێنی قەندیلەکەم ورد و خاش بوو. ئەوە مێژوو، نە ڕەوە لەشکری سەفەوی، ئەوە مێژوو نە ڕەوە لەشکری سەفەوی نە عوسمانی، نە لەشکری خالیدە دڵڕەقەکەی تۆ، نە پەیمانی سایکس و بیکۆی سورفلەکانی لای تۆ نەیسڕیەوە وشە و پیتی سەر زمانم من کوردم و کوردزمانم ئەوەتانێ ئەوەتانێ نەوە شەمشەمەکوێرەکانی یەعروبیەکان لە ڕۆژی جەژن و شادیدا بە پۆشاکی ڕەش و قینی ڕەش و شمشێری ڕەش هەر وەک پیشەی مێژووی باویان لە ترساندا لە ترساندا ڕۆحی دیلەکانی جەرگم بە تیغی ڕەش سەر دەبڕن چونکە سەریان چونکە سەریان لە بەرەکانی جەنگا لە ئاست ئەژنۆی پێشمەرگەدا نەوی نەوین باش بزانن باش بزانن گوێ ڕاگرن ئەوە سەرەتای بەزینی تۆ و بڵندی باڵای ڕۆحی نەتەوەیی گەلی کوردە. بیرکەنەوە. بیرکەنەوە لە سەرەتاکانی ئەنفالی دەرپەڕاندنی گەلاندا نەتانتوانی زوبانی شیرم نم ببڕن، نەتانتوانی زوبانی شیرینم ببڕن، هەر ئەو کاتە سڕیتانەوانێ پەیامە جوانەکەی هزرم. پێتان بەخشیم شمشا شمشێری لار و سەربڕین و کۆتی ژیان ئەنفالتان کرد ئاینە جوانەکەی ناخمان باش بزانن لە ئەمڕۆدا شەهیدانم نەبیل و ڕزگار و پشتیوانم پەیانە سیانە پیرۆزەکەی پیر زەردەشتن بیری چاک و وتەی چاک و کرداری چاکیان لە حەساروەستی پشتیوان و شاکێوی ڕۆحی ڕزگاری و پیرەمەگروونی نەبیلی بابە گوڕگوڕی ڕۆحی کوردانەوە بە ئومێدی ئاسۆی گەشی دواڕۆژەوە بە جۆش و خرۆشەوە وەک ژیلەمۆ هەڵدەکفێ. خوێنی گەشی. خوێنی گەشی قارەمانەکانی وڵاتیش هەڵمەت و ئازایەتی و بەرگری نەتەوەییم باڵا و باڵا و باڵا دەکات. ئەوەتانێ ئەوەتانێ نەعرەتەیان بە یەک دەنگ و بە یەک ڕەنگ و بە یەک ئاواز زوڵاڵ زوڵاڵ هاوار دەکات، من بارانم، من بارانم من ساباتی پارێزەری بان سەرتانم لەگەڵتانم من مەندیلیە سپیە نەمرەکەی قەندیلتانم قوربانتانم. بژیت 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 دەست خۆش دەست خۆش دەست خۆش کاک عمر پرسەکتن بەڵێ ئەم بێژن جار جاران وسا بوویێ پێ بخۆ شعرێک نووسیە تەواو پشترە ئەو شعرە خۆ خوندیە پشتەوەتی بەخوا ئەو نەشعرە بەلاو ناکەم و ناخوینم و شتێکی وسا چێبووی جار جاران من من برادرم هەبووە من تا ساڵانی ئەم نووسی شەرمێکم هەبوو شەرم ئەو نەوەی ئێمە شەرمێکمان هەبوو لە باوک و کەس و کارەوانە لە ناو مەجلیسێکا قسە بکردایانەوە چۆن لە ڕووی دیار قسە مەکە ئەوە نییە تا شش حەوت ساڵێ شعرەکانم هەر بڵاو ناکرد برادێکم هەبوو پێمەوەی شعر مەنووسە ئەوی مەنووسە برادریشمە هەر سال برادریشمە لەبەرەوە ئێستا من خۆم کە شعرێک ئەنووسم قەناعەتی خۆم ئەنووسم گوێ لە کەس ناگرم بە کەسیش ناڵێم نەک ئێستا زیاد لە پ ساڵیشەوە 20 ساڵیشەوە شعری خۆم پیشانی کەس نایم نووسمتەوە هیواداریشم هیواداریشم بۆ گەنجەکان بۆ ئەو کەسانی کە سەتای نووسیانیانە باوەڕیان بە خۆیان بێ باوەڕیان بە خۆیان بێ و شعری خۆیان بنووسن بەس پاشک و تەواو دەبێ نووسین دەستکاری و. پاش تەواوە بێ دایەنێم ڕۆژێکی بە ماوەیەکی بەسەرا بڕە ئەی خوێنمەوە جاریشکە ئەینووسمەوە چونکە شعر بە خوێندنەوە نا بە نووسینەوە زیاتر شتێتە جارێکە ئەینووسمەوانێ و چەند جارێ هەر ئەو سێ کۆپلەی شەید باوەڕکە دە جارم گۆڕیوە تا ئەخیرەکەی ئەمڕۆ سابتم کرد. یانی جار جار هەیە مەج ئەو وشە پێویست ناکەی ئەڵە با برۆ. نا ئەبێ دەستی لێ هەڵگری بۆ ئەوەی تۆزێ بیری بڕوا لەسەری جاریش کرد چەند جار چەند جار بچیتەوە پیای باشترە وەکو ئوتوی ئەخیری لێ بکەی. ئەری ئەو مەسەلا ئوتیکی خۆش لێ هەر شعرێک یانی جار جاران نیفچە مایی شعرەک نیفچە پاش ڕۆژێکێ دو ڕۆژە هاتی تەواو کری. بەڵێ ئەوەش هەیە. وسای هەیی؟ بەڵێ بەڵێ هەیە. بەڵێ من وەکو بۆم باس کردی جاری وا بۆ ماشێنم لێ خوڕیوە شعرێ هاتوو کاغەزم دەست نەکەوتەوە پارەیەکم هێناوە دێڕەکەم لەسەر نووسیوە و دامناوە ئەو پارەم جیا کردوێتەوە بۆی چکە چەند جارێ شتم بۆ هاتووە هەر لەم ماوە دوسێ جار دێڕە دێڕ شتم بۆ هاتووە نەمنووسیوە دوای بیرم نەماوە لە دەستە چیە شعر ئەزانی وەکو چی وایە شعر وەکو کۆرپەیەکی مناڵی ساوا وایە دڵی زۆر بەریئە هیچ نازانێ لە دەرگایە دەرگاو لێ نەکردەوە ئەتۆرێ نایەتەوە ئەبێ ئەبێ فریای کەوی. مەبەستم هەر ئستە دانیشت دەست پێکرد نووسی دە دێر 15 دێر 20 دێرم بڵێن لێ تەواو نەبوو تەواو نەبوو پێنووس دانی گوت تەواو با بمینە بیانی پاش بەڵێ بەڵێ ئەوە هەیە بەڵێ من وام کردووە زۆر جار نابێ پەڕاوێزی خەی داینە دوایی تەواویکە جاری وای وشەیەکە لێ عاسێ بێ یەک وشە نەبووە نایە نازانین چی بکەین ئەرێ ئەو چی هەیە مەسەن نایە نایەت جارێ ناوی ناوی هاوڕێیەکە بیرەچێتەوە بۆ جار ئەویش هەر وایە لەبەرەوەی بە پەلەی لێ نەکەی مەسەن تشتێک هەیە ئەم ببێژن جار جارا دڵێن بە عەرەبی دەبێ ئەب ڕوحی یانی باوکی ڕوحی باوکی ڕوحی یانی بۆ شاعرەکی دکارێ بڵێ مەسەن فلان کەسی یان فلان کەسی تشتێکی وسا هەیە من نالی لام هێنا نالی بەڵێ نالی بەڵێ نالی زۆر گەورە سڕا نالی چی باوەریاتە دە سڕاوی بەڵێ سڕ ئەو نەهێنیاوی ئەو عەزەمەتاوی ئەو نالی زمانی کوردی نالی ئەو کەسە بوو کە توانی زمانی کوردی بەم شوێ بنووسێتەوە زمانی کوردی ڕزگار کرد سربەخۆیی بۆ زمانی کوردی هێنا جگە لەوە شعرەکانی نالی بەڕاستی شعرەکانی زۆر گەورەیە نالی نووسەرانی کورد لە ساڵی هەفتانایە نا حەزرەت حەزرەتی نابێ بڵێ نالی بێ بڵێ حەزرەتی نالی بەێ بە هەر حال ئەز پڕ کێفخۆش بووم لە vê دیداریێ و vê hevdîtinê û vê من زیاتر سپاس. یانی بەڕاستی دەرفەتێک باش بوو کو سلێمانی لەگەل هەڤدوو ئێکتر هەر دەرد و کول و ئازارێن خۆ ژی دلێن ئەو ئەو شعر یانی ئەو ئێشە شتێکی تر تنەی. هیوادارم توانی بێتم شتێکم پێشکەش کردبن. گەلەکی سپاس ji بۆ هەر تشتی هەم ئەگەر مابێ شعرێکی حەمرینم هەیە لەگەڵ عەفرینە ئەگەر مابێت. فەمرو. بەڵێ. فەرموو ئەمە لە جەبەکەی جەلۆلا نووسیمە. بەلێ. حەمرین، نەعرەتەی باوە شاسوارە سوور هەڵگەڕاوە حەمرینم، چەقۆ تیژەکەی لۆزانە هەر ساڕێژ نابێ برینم، هەر لە عەفرین تا خانەقین خاکی باب و باپیرانە، ئەمە فرسەتی زەمانە ڕۆژی هەوڵ و تێکۆشانە، پێشمەرگە ڕوو لە یەکبوونە سنوورمان شاخی حەمرینە، هەر لە عەفرین تا خانەقین کوردستانە کوردستانە. بژیت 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 هەر هەر مە بە شعر لە سەرەتا دەست پێ کرد و وای بە شعر ژی بداوی بوو کوتایی بوو ئەو ژی خۆش بوو بینەر و تەماشەوانên هێژا هەر bi navê xwe û bi navê mêvanê xwe Emer Ebdulkerîm Kesan helbestvanê Kurd Silêmaniyê em wê jî bilên bi xatirekî pir germ spasiyeke pir germ bo we jî bo guhdarîkirin û temaşekirina we hetanî carek din em hevdû bîn bi navê xwe û bi navê mêvanê xwe xatirekî pir germ pir germ pir germ ji we dixwazin bi xatirê we. Bas. Di şeva hicranê de min dixwest tiştekî ji te re bibêjim, tiştekî bi qasî êşa Zagrosan mezin, bi qasî bejna azadiyê xweşik, bi qasî dilê dayika min germ, bi qasî xwîna şehîdan pîroz, bi qasî barana sînoran xemgîn. Min dixwest ji te re bibêjim, ji te hez dikim welato.